بازاری سفافیر لە بەغداد مێژووی دروستبوونی دەگەڕێتەوە بۆ سەردەمی عەباسیەکان. ئیدی لەو کاتەوە ئەوانەی دەستیان داوەتە ئەم کارە پشت تا و پشت ئەم پیشەیان لە باپیرانەوە بۆ ماوەتەوە. بەکاری دەستڕەنگینی پێداویستە دێرینەکان دەخەنە بازارڕەوە. بەڵام لەگەڵ ڕۆژگار ئەم بازاڕە شوێنەکەی گۆڕاوە و بچوک بووەتەوە و بەرەو لە ناوچوون دەچێت. سەردەمی دامەزراندنی ئەم بازارە دەگەڕێتەوە بۆ سەردەمی عەباسیەکان. هەرچەندە لە سەدەکانی ڕابردوودا ڕووبەری ئەم بازارە زۆر فراوان بوو، بەڵام ئێستا ئەو ڕووبەرە زۆر کەم بۆتەوە. منیش ئەم دوکانم لە براگەورەکەمەوە بۆ ماوەتەوە و خاوکات براکەشم دوکانەکەی لە باوکمەوە بۆ ماوەتەوە. تاریخ المحل هذا انا ماخذه من اخويا الكبير، اخويا الكبير ماخذه من ابويا وجدي هم صفار، يعني فد اربع اظهر احنا صفارين. هاي تاسس هذا السوق مع تاسيس الدوله العباسيه فكان محاط الرواد. بازارك لسردمي عباسي كان بنياد نراوه. لە مێژووی عێراقدا ئەم بازارە گرنگی خۆی هەیە و لە سەدەکانی ڕابردوودا بەردەوام هاوڵاتیانی ناوخۆی عێراق و وڵاتانی بیانیش سەردانی ئەم بازارەیان کردووە. بەڵام ئێستا بازارەکە ڕەواجی نەماوە و بەرەو لە ناوچوون دەچێت. کڕیارەکانی ئەم بازارە تایبەتن لە بۆنە ئاینەکاندا زیاتر ڕووی تێدەکەن و هەندێک کەسیش ئەم بەرهەمانە بۆ دیاری دەکڕێت. المشتری یعنی الرغابین الموجودین. ئەم بازارە لە ڕابردوودا وەک شوێنێکی گەشتیاری تەماشای دەکرا. بەردەوام هاوڵاتیان دەهاتن بۆ سەردانکردنی و شتومەکەکانی نێو بازارەکەیان دەکڕی و وەک دیاری و بۆ ڕازادنەوەی ماڵەکانیان بەکاریان دەهێنا. ئێمە بەتاوەتی بازارمان نەماوە. لەم سەردەمەدا هاوڵاتیان بیر لە کڕینی ئەم شتومەکە دێرینانە ناکەنەوە. ڕۆژگارێک ئەم قاپ و قاچاخانە پێداویستی هەموو ماڵێک بۆ و بەکارێت هێناوە، بەڵام ئێستا بووەتە یادگاری و ئەو کڕیارانەی کە ڕوو لەم بازارە دەکەن بۆ یادگاری و بۆ جوانکاری دەیکڕن. بە مۆشەخانی گەلی کوردستان، باغداد.